کات بدید. آخه ایشون هم زبون مادریشون کردیه. مشکل دو تا شد دیگه. زبان پدری. دیگه بوی خراب. پدری قبول نیست. این شعری که چرا این شعری که تقدیم میشه، شعر در اصل شعر کوچه هست از فریدون مشیری و یک شاعر کرد زبان اونو خیلی جالب با یه ادبیات خیلی زلال و رسایی ترجمه کرده که من واقعا از کردیش اینقدر لذت بردم به همون اندازه که فارسیش برام لذت بخش بود. ترجیح دادم امروز حتما خونده بشه، دوستانی که نشنیدن، شاید هم بعضی از دوستان کردزبان شنیدن. مترجمش استاد ناصر حسامی هست. از نسخه فارسیش هم هست اگه دوستی خواست بخونه، دوستان اگه علاقه من بودن من پرینت کردم میتونم بخونم. تۆ نەبووی مانگە شەوێ چوومەوە بەو کوچێدا، هەموو گیانم بووە چاو و لەوێ بۆ تۆ دەگەڕا. لە حەز و تاسەوەها پڕ بوو دڵم لێی دەڕژا، سەری هەڵدایەوە ئەو عیشقە کە داران دەکرد و کێوی دەدا. لە هەموو چۆڵی دەروونم گوڵی یادت دەڕوا، دەمی سەد بیرەوەری پێدەکەنی، عەتری سەد بیرەوەری بوو دەڕژا. هاتە بیرم کە شەوێ پێکەوە لەو کوچێ بووین، بە پەڕ و باڵی ئەوین کوێیە کە دڵگر بوو دەچووین، لەسەر ئەو جۆگەیە ساتێ بە وچان دانیشتین. تۆ هەموو ڕازی جیهان نەیبوو لە ناو چاوی ڕەشت، من توابوومەوە بەو تینی نیگای گەرم و گەشت. شین و ساماڵ و شەو و هێمن و مەند و ئارام، بەختی گەش پێدەکەنی و دەوری زەمان ئەسپی ڕام. مانگەشەو هێندە نەوی پێش وەک زەنگی لە دەراو هەڵدێنا، دار هەموو دەستی لق و پۆپی بەرەو مانگی تەواو هەڵدێنا. شەو و کۆڵان و گوڵ و دەشت و پەرێز هەموو گوێی دابووە ئاوازی مەلی شەو ئاوێز. دێتە بیرم کەوتت واز لە ئەوینم بێنە، وەرە بڕوانە لە ئاو تۆ لە خوڕەی ڕامێنە، وەکو عیشق تێدەپەڕێ سەیری کەم ئاوێنە. گەر بە عیشقی منە ئەمڕۆ دڵی تۆ دێتە سوێ، چ دەزانی کە سبەی چی دەوێ دەتباتە کوێ؟ تا فەرامۆشی بکەی تۆ کە گرفتاری منی، بڕۆ لەم شارە مەمێنە، بڕۆ جێگایەکی دی. من وتم کوانێ دەتوانم لە ئەوینت لادەم، چۆن بڕۆم خۆ لە نەهاتی سەفەری وا نادەم. ڕۆژی ئەوەڵ کە دڵم باڵ و پەڕی گرت بە هەوات، وەکو کۆتر دەفڕی دەنگی شەقەی باڵی دەهات، هاتە گوێسوانەی تۆ و ئیدی نەڕۆی نیشتەوە لات، نەڕەوی لێت نەفڕی ئەو بە هەموو بەردی جەفات. ئەوەشم وت کە وەرە جوانی ئەگەر ڕاوچی تۆی، ئەوە تا ئاسکی دڵم کەوتە هەواری ڕاوت. دەر و دەشتان دەگەڕێ تا بکەوێتە داوت، ئەوە داوا مەکە لێم خۆ لە ئەوینت لادەم. پێم لەگەڵ نایە بڕۆم قەت سەفەری وا ناکەم. لە لقی دارەکەوە قەترەی ئەسرین باری، مەلی شەو ناڵەیەکی کرد لە دڵی زاماری. تەڕ ببوو چاوەکەت و دیم کە نمی تێزا بوو، مانگەشەو پێدەکەنی هێندە سەری سوڕما بوو. دێتە بیرم کە خەمۆش بووی و چ دەنگت نەدەهات. دێتە بیرم کە خەمۆش بووی و چ دەنگت نەدەهات، دڵی من مایەوە بۆ حەسرەت و بۆ دەرد و بەڵات، دڵ هەرەو کۆتری جاران بوو کە هەڵنەکڕی لە لات. بە غەم و ناڵە بەسەر چوو شەوەکە و بە خەفەت زۆری تریش هاتەوە شەوگاری وا. نەبوو جارێ کە بپرسی لە دڵێ لێت ڕەنجا، نەبوو جارێ بە گوزەر بێیەوە بەو شوانگەیەدا. من بەڵام چۆن بە چ حاڵێک بە تەنێ چوومەوە بەو کوچەیەدا. من بەڵام چۆن بە چ حاڵێک بە تەنێ چوومەوە بەو کوچەیەدا.